تاوانا جورا و جورا كان لشاري سليماني براود بسالي رابردو روي لكمي كردوا تنها سي حالتي كشتن نبيت كزيادي كردوا برای برایتی پولیسی پارێزگای سلێمانی لە کۆنگرەیەکی ڕۆژنامە نووسیدا ئاماری ڕووداوەکانی ساڵی 2020 بۆ دەزگاکانی ڕاگەیاندن ئاشکرا کرد. جگە لە سێ حاڵەتی کوشتن کە زیاترە لە ساڵی ڕابردوو سەرجەم تاوانە جۆراو جۆرەکانی تر لە شاری سلێمانی کەمی کردووە. جگە لەوەی چەندین تۆمەتباری تر بە تاوانی جۆراو جۆر دەستگیر کراون. ساڵی 2020 لە چاو ساڵی 2019 ئامارەکان بە ڕێژەیەکی بەرچاو دابەزیوە بەوەی کە بابەتەکانی تەزویرکردن 322 حاڵەتمانە بۆ 2019 لە 2020 بۆ 184 حاڵەت لێدانی بە قەست و شەڕ لەناو هاوڵاتیانە 1905 بۆ 2019 2020 بۆ بە 1200 حاڵەت هەڕەشەکردن 1218 بۆ 2019 لە 2020 بۆ بە 995 حاڵەت فێڵکردن لە هاوڵاتیان لە 2019 841 حاڵەتمانە بووە بۆ 2020 بۆ بە 591 حاڵەت ناپاچی لە ئامانەت 219 دۆسیە هەبووە 2019 لە ساڵی 2020 بۆ بە 152 حاڵەت کوشتن 59 حاڵەتمان هەیە 2020 ساڵی 2019 56 حاڵەتمانە بووە دزیکردن 2145 بووە لە 2019 لە 2020 بوو بە 1520 حاڵەت خراپ بەکارهێنانی ئامێرەکانی پەیوەندی کە دووی مۆبایلە لە 2019 642 حاڵەتمانە بووە لە 2020 561 حاڵەت تۆمار کراوە 21 چەکواتە هەڵگرتنی چەکی بێمەوەت لەلایەن هاوڵاتیانەوە ساڵی 2019 649 حاڵەتمان هەبووە بەڵام بۆ ساڵی 2020 بووە 413 حاڵەت تۆمار لە بەشێکی تری کۆنگرەکەدا نەقیب سەرکەوت ئەحمەد وتەبێژی پۆلیسی سلێمانی ڕایگەیاند جگە لە دەستگیرکردنی چەندین تۆمەتباری تر لە ڕۆژانی ڕابردوو 4020 حاڵەتی بەهاناوە چوونی هاوڵاتیان هەبووە لە ساڵی 2020 و دەستگیرکردنی 40 کەس بە تۆمەتی تەقەکردن و دەستگیرکردنی 7100 کەس و ڕەوانەکردنیان بۆ بەردەم دادگا ئەوەی کە ماوەتەوە باسی کەم هەر دوێنێ دوو تۆمەتبار دەستگیر کراون کە بڕێک مادەی هۆشبەریان پێبوو لەلایەن بنکەی پۆلیسی سەراوە دەستگیر کراون و دەست بەسەر دوو پارچە چەکی ژیراوە لە شوێنی مانەوەیان لەگەڵ هەندێک چەقە و بابەتی تر ئەوانیش بە چواردەی مخەدەرات بند کراون و لێکۆڵینەوە لەگەڵیانە بەردەوامە هەر دوێنێ لەلایەن بنکەی پۆلیسی کورساتەوە ئافرەتێکی بەڕەگەست عەرەب دەستگیر کراوە لەسەر سکاڵای دوو هاوڵاتی کە هەر یەکەیان بڕی 120 وەرەقەی لێ سەندوون بەوەی کە دایان بمەزرێنێت لەسەر میلاشی ئەمنی قەومی بەغا ئەو ئافرەتەش دەستگیر کرا و لە ئێستادا لێکۆڵینەوە لەگەڵ یا بەردەوامە بنکەی پۆلیسی فریاکەوتنی بەشی پۆلیسی فریاکەوتنی سلێمانی بەهاناوەچوون بۆ هاوڵاتیان لە ساڵی 2020 4020 حاڵەتی دەرچوونیان هەبووە بە هەموو هۆکارەکانەوە تەقەکەری دەستگیر کرا و 40 کەسیان دەستگیر کردەوە و دراونەتە بنکەکانی پۆلیس دەست بە سەراگرتنی چەک لە هەڵمەتی بازگەدانان و پشکنینی شوێنەکان 122 دەمانچە و 30 کلاشنکۆف و 10 تاپڕ و بادی دەستی بە سەرا گیراوە و دراونەتە بنکەکانی پۆلیس ئەو تۆمەتبارانەی لە ساڵی 2020 ڕووبەڕووی دادگا کراوەتەوە بەوانەی کە دەستگیر کراون و بەوانەشی کە بانگێش کراون بۆ بنکەکانی پۆلیس 7110 تۆمەتبار ڕەوانەی دادگا کراون با بڕوای توێژەرانی دەرونی و کۆمەڵایەتی هەڵکشانی ئامارەکانی کوشتن لە هەرێمی کوردستان بە گشتی و پارێزگای سلێمانی بەتایبەتی هێمایە بۆ لاوازی ڕۆڵی دادگاکان و سەروەر نەبوونی یاسا هاوکات لاوازی ڕۆڵی یاسا و دادگاکانیش بۆ دەستێوەردانی حزبە حکومڕانەکان و باڵادەستی کولتوری خێڵ بەسەر کاهی حکومڕانیەوە دەگێڕنەوە ئەردەڵا محەممەد کەناڵی پەیاب سلێمانی